فەرمێ الم تر الی الذین یزعمون انهم آمنوا بما انزل الیک وما انزل من قبلک یریدون ان یتحاکموا الی الطاغوت لە هەمان کاتا ئەیانەوێ بڕۆن داوەری ببەنە لای طاغوت. ئەم ئایەتە لەسەر چی هاتە خوارەوە؟ یەکێک لە ڕیزی موسڵمانانە بوو لە زەمانی پێغەمبەر علیە الصلوة والسلام لە ئەهلی مزگەوتەکەی پێغەمبەر علیە الصلوة والسلام، ئیختیلافێکیان بوو لە سەودا و معامەلەیا لەگەڵ کابرایەکی جوولەکە کە ناکۆکیەکەیان بوو، کابرای جوولەکە بە موسڵمانەکەی وت وتی با بچین بۆ لای محەمەد و داوەریمان بکا، جوولەکەکە وتی چونکە دڵنیا بوو لە حوکمی پێغەمبەر علیە الصلوة والسلام، بەڵام کابرای موسڵمان بە حساب وتی نا با بڕۆین بۆ لای کەعبی کوڕی ئەشرەف. کە حیبرێک، عالمێکی، یەهودیەکان بوو. یەهودیەکە ئەڵێ با بچین بۆ لای محمد، علیە الصلوة والسلام، کابرای موسڵمانیش ئەڵێ نا با بچین بۆ لای کەعبی کوڕی ئەشرەف. وەلحاسڵ لە لەو ئیختیلاف و نیزاعانەی خۆیانا لە سەرەتاوە چوون بۆ لای پێغەمبەر، علیە الصلوة والسلام، حوکمەکەی کە کردن حەقەکە حەقی کابرای جوولەکە بوو، کەوتە سەر کابرای موسڵمان. هاتنە دەرەوە، کابرای موسڵمان حوکمەکەی قبوڵ نەکرد، بە جوولەکەکەی وت با بچین بۆ لای ئەبوبەکر. یەعنی ئەمە خۆی بەڕاستی ئیماندارێتی نییە، ئینسان دوایەوەی حوکمی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەدرێ بەسەر شتێکا بڵێ با بچین بۆ لای ئەبوبەکر، چونکە ئەو پێغەمبەرە و مەعسومە. چوون بۆ لای ئەبوبەکری صدیق، ئەویش بێ ئەوەی پێی بڵێن کە حوکمی پێغەمبەر بووە علیە الصلوة والسلام، گوێی لێیان گرت و حوکمەکەی دا بەسەر کابرای موسڵمانا و وتی حەقەکە لە تەرەفی کابرای جوولەکەیە. دیسان کابرای موسڵمان بە حساب تەسلیم بە حوکمەکە نەبوو، وتی با بچین بۆ لای عومەری کوڕی خەتاب. چوون بۆ لای عومەری کوڕی خەتاب، لەوێ جوولەکەکە بە بە عومەری کوڕی خەتابی وت، وتی چووشین بۆ لای محەمەد، چووشین بۆ لای ئەبوبەکر، حوکمەکەشیان دا کە هی منە، حەقەکە لای منە. عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ ڕووی کردە موسڵمانەکە و فەرمووی، چوون بۆ لای پێغەمبەر عەلەیهی سڵاو سلام؟ کابرا وتی، بەڵێ. وتی، دە ڕاوەستن تا حوکمتان ئەکەم. چووە ژوورەوە شمشێرەکەی هێنا و دای لە سەری کابرا هەتا کوشتی، بە شمشێر لێی دا. دوای بوو بە هەرا لەناو موسڵمانەکانا وتیان محمد وتیان عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ موسڵمانێکی کوشتووە بەهۆی حەقی جوولەکەیەکەوە ئەوجا ئەو ئایەتە هاتە خوارەوە هەروەها تەکمیلەی ئەو ئایەتانە تان ئایەتی 65 کە فەرمێ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینهم چونکە ئەسڵ پێغەمبەر علیە سڵاو سلام کە حوکمی کردووە ئیتر کە تۆ موسڵمانی و لاف و گەزافی ئیمانت لێ داوە ئیتر یەعنی چی تۆ ناتەوێ قبوڵی حوکمی خوا و حوکمی پێغەمبەری خوا بکەی یەعنی چی ئەڕۆی ڕازی ئەبی بە حوکمی تاغوت لێرە وازحە لاف و گەزاف لێدان شتێکە و تەحاکوم کردن شتێکی ترە چونکە تەحاکوم برایانی خۆم تەحاکوم عیبادەتە یەعنی چۆن ئێمە دانیشتوین یادی خوای پەروەردگار ئەکەین و زیکری ئەکەین بە عیبادەت بۆمان حسابە، چۆن تەسبیحات ئەکەین بۆمان حسابە بە زیکر بە عیبادەت، بە هەمان شێوەش کە ئەچین حوکمی خوای پەروەردگار لە ناو بەینی خۆمانا تەتبیق ئەکەین ئەویش دیسان بە عیبادەت بۆمان حسابە، لەبەرئەوە ئەم عیبادەتەش ناشێ، ناکرێ بۆ یەکێکی تر ئەنجام بدرێ غەیری خوای پەروەردگار. الم تر الی الذین یزعمون انهم آمنوا بما انزل الیک وما انزل من قبلک، باوەڕیان بەوەی تۆش هێناوە، باوەڕیان بە حساب بەوەی پێشووتریش هێناوە، ئیتر چۆن ئەگەر ئینسان باوەڕ بە پەیامی ئاسمان بێنێ ئەڕوا بۆ لای کەعبی کوڕی ئەشرەف؟ بۆیە زۆر لە موفەسیرەکان ئەوەیان لێکداوەتەوە کە لێرە خوای گەورە فەرمێ، یریدون ان یتحاکموا الی الطاغوت، کەعبی کوڕی ئەشرەفە، چونکە وەکو ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ، وطاغوت کل قوم من یتحاکمون الیه، طاغوتی هەموو قەومێک ئەو کەسەیە کە خەڵکی داوەری ئەباتە لای و ئەو قەزاوەتیان ئەکا، ئەو داوەری لە نێوانیانا ئەکا، دوو کەس ئیختلافاتیان هەیە، دوو جەماعەت ئیختلافاتیان هەیە، یەکێک ئەکەن بە حەکەم لە بەینیانا کە بە حوکمی غەیری خوایی حوکمیان ئەکا، ئەوە حوکمی تاغوتە.